إيرا ديمانا بورس مقرتوناتين ديمان شويني كي قشتاريا هايونا خلق دي بوكو دبن إساش بايزا زور جوانا بورسم ديمان سربان عيسر كبكانا لقزار راني سر بارز جي سليماني من بوخوم ميوانم هيا هنا ومكا ديمان بوي سرشتكي ديمان ببينو رسمي الإيفقرن فالي دو هزاري بيستو دو بحام بوم زور زور باجبو الحمد لله هموش شكرم إن شاء الله بوساوي دو هزاري بيستو شير خوليا مايا او خوش يعني كلا 2022 كردم خويا غورا كلا 2023 شو صالا كان تريش بيم دا داولي بردنو كسانج اكم كدل مشكاندون قدين او كسانج ازابي كدل يانشكاندون شوێنێکی راقی و تابڵی خۆشە زۆر شتێکی خۆشە و شوێنێکی گەشتیە لە ساڵیادی هاوسەرگیریەکەماندا پیرۆزبایی لە هەرتوومانەکەم تابڵی دیمەنێکی جوان و ئۆشتانی هەیە و کاتێ گەڵاوەری ئۆشتانە هەر خەڵک هەر حەزی لێ بێتە ناو سەیرانگاکاندا ڕسمی شتوا بکرێت لە ساڵی ئاندیدا لەگەڵ منداڵەکەمان پێکەوە دێین ڕسمی ساڵیادی هاوسەرگیریمان دەکەین دیار ئەمڕۆ لەگەڵ خێزانەکەم هاتیمە گەشتێکمان کردووە بۆ ئێرە شوێنێکی دڵگیرە بەڕای من یەکێکە لە وەرزەکانی ئەو وەرزە تایبەتانەی کە بۆ مرۆڤ ڕاستە کە وەرزی بەهار و ئەوانە ڕەنگی سەوز کوردستان دەپۆشێت بەس بەڕای من پاییز یەکێکە لەو وەرزانەی کە تایبەتە بە مرۆڤ ئەم دەڤەرە کۆمەڵی ناوچەی زۆر تایبەت و جوانی لێیە یەکێکیش لەو شوێنە کە ئەم سەیرانگایی کە ئێستا لێی وەساوین دێمانە گرنگێکی وای پێنەدراوە کە بتوانانی وەکو گەشتیاری چ بەهاردا چ لە مۆرزەدا زیاتر گرنگی زیاتر پێ بۆی بتوان خەڵکانی تر لە ناوچەکانی ترەوە سەردانی بگەن نەکرد بڵێن خەڵکانی دەوروبەری ئەم ناوچەیە ساڵی 2023 لە گشت خەڵکانی هەرێمی کوردستان پیرۆز بێ مەبێتە مای خۆشی و ئارامی و پێکەوە ژیانێکی خۆش لە مڵاتەکەمان ئاشتی و تەبایی و هەرزانی فرحانی ڕوو لە وڵاتەکەمان بکە Иди, я вот прям.